ئەسڵاو لە بەشی زانیارییەکانی کورس تۆ لەم یددیودا لەگەڵتانانی لەم یددیودا باسی پانزە لە زانیاری دەکەین یاخود پاڵە زانیاری سەرسوێنەر دەکەین لەسەر ڕیشکە ڕەنگە زۆربیان نەزانانی یاخود هەندێکانە نەزانی بێت و بە یوان سوودی لە وەرگیت. سپاس بۆ سبسکرایبکردنی چناڵەکەمان و لایک و شەری یددیوکە و یوادانی کمنتی خۆتان لەسەر یددیوکە بنووسن بە ماشێواز. سپاس بۆ هەڵبژاردننی ئێمە. یەکەم ئایا دەزانی پۆگنۆفۆبیا نوعێکی نوعێکە لە فۆبیا یا ترس لە هەبوونی ڕیشی سوورەت؟ ژمارە دوو لە پیتەری کەبیدێکی لە تیزارەکانی رووسیا کە ساڵانە سەد ڕۆبلی لەو کەسانە وەرەگر کە ڕیشیان هەبوو وەکو باج لەو کەسانەواتە هەبوونی ڕیشیش ئەپێویستە باجێ بدایە لەو سەردەمەدا. ژمارە سێ ئایا دەزانی لە سەردەمی قەرنی وەسەتی یاخواتە لە سەدەکانی ناوەڕاستە دەستدان لە ڕیشی کەسی بەرامبەر بە بێئحترامی هەژمار دەکرا؟ ژمارە چوار ئایا دەزانی هەرک پیاوێک لە تەمەنیە 3350 سەعات خەریکی هەڕێکردنەوە یاخود جوانکردن و چاکردنی ڕیشی ئەبێت؟ ژمارە پێنج پێویستە ئەوە بزانی کە ئەسکەندەری مەقدۆنی ڕێگەی بە سەربازەکانینە ئەدا کە ڕیشان هەبێ لەبەر ئەوەی لە کاتی ڕووبەڕووبوونەوەی یەک بە یەکدا ئەگەری هەبوو ڕیشان ڕابکێشرێت. ژمارە پێنج ببورن شەش ئایا زانی کە بڵێن درێژترین ڕیش مڵکی کەسێکی نەرویجی بووە لە ساڵی 1927 کە 5 مەتر درێژیەکەی بووە؟ ژمارە حەوت هەروەها پێویست ئەوە بزانی کە ڕیش یاخود مووی دەموچاو زیاتر لە هاوینە گەشە دەکات وەک لە زستان و هەروەها لە ڕۆیشا زیاتر گەشە دەکات وەک لە شەو. ژمارە هەشت هەروەها بەهۆی مەحبوببوونی ڕیژیا خۆت بەهۆی سنوورراکێشبوونی ڕژیش لەم ساڵانەی دواییدا چاندنەوەی ڕژیش لە 500 زیادی کردووە. ژمارە نۆ هەروەها پێویستە ئەوە بزانی ڕیژ وەکو فلتەرێک کار دەکات بۆ پاراستنی دەموچاو لە کاتی هەبوونی تۆز و خۆڵ و ئەم شتانەدا. ژمارە دە پێویستە ئەوە بزانی هەندێک لە پاشەکان لە سەردەمی کۆندا بە هەروەها لەگەڵ ڕیشیانە لەگەڵ نارنی نامەکانی لە ڕیشیشان هەندێک لێدەکردەوە و دەیانار لەگەڵیدا بۆ ئەوەی بایەخی نامەکان زیاتر بێت. ژمارە یانزە هەروەها پێویستە ئەوەش بزانیت بەر شێوەیەکی وەسەت 30000 تاڵ مولە دەموچاومانە هەیە. ژمارە دوانزە ئایا زانی کەسانی فەلسەفی پێشتر بە پێی فەلسەفەی خۆیان ڕیشیان دادەنەوە تا توانای فەلسەفی خۆیان ڕیشیان هەڵدەبژێت؟ ژمارە سیانزە پێویستە ئەوەش بزانی هەر دوو ساڵ جارێک پێش بڕکێی ڕیش و سمێڵ ئەنجامە درێت لەلایەن ئەنجومەنی ڕیش و سمێڵەوە بۆ هەمووان. ژمارە چواردە هەروەها پێویستە ئەوەش بزانی پیاوانی ئاشووری زۆر گرنگیان زۆر بە ڕیشداوە بە ڕەنگکردن و هەروەها زیادکردنی هەندێک ماددەی بۆ ئەوەی زیاتر جوان دەرکەوێت. ژمارە پانزە پێویستە ئەوەش بزانی کە بڵێن دەستگای هەواڵگەری ئەمریکا بەدانانی عونسوری تالیۆن لە پێڵاوەکانی فیدل کاسترۆ وای کرد کە ڕیشی بوەرێت. بیرتانە چ ئێمە چاوەڕوانی کۆمنت و لایک و شەیرەکانی ئەوین. سپاس بۆ سبسکرایبکردنی چەناڵەکەمان بۆ ئاگادار بوون لە ڤیدیۆکانی داهاتوومە. خواتان لەگەڵ.